سلاوتان لبێت قوتابیانم کاتم باش لە کیمیای پۆلی زانستی بەندی پێنجەم کەرتی دووەم باز دەکەین لە وانەی یەکەم و وانەی دووەم باسی توخمەکانی خشتۆکی ئێسمان کرد لەگەڵ توخمەکانی خشتۆکی دی لە وانەی هەوڵدەین توخمەکانی خشتۆکی پی باز بکەین کە کۆمەڵەکانی سێزە تاوەکو هەژدەی خشتەی خولی دەگرێتەوە وەکو سەرەتایەك لە وانەکانی پێشترش باسمان کردیە کۆمەڵە مەبەستمان چیە لە توخمەکانی بەش سەرەوەتا خوارێ دەگرێتەوە کۆمەڵە خشتەی خولی چەند کۆمەڵێتی دایە 18 کۆمەڵێتی دایە کە وشەی کۆمەڵە جوێرێ بوو واتە سەرێ لە بۆ خواری ئادی خول خولەکانش تەماشاکەین هەفت خولی هەیە خولی یەکەم هەتا ئەوکو خولی هەفتەم خولەکان ریزە ئاسوویەکان دەگرتەوە کۆمەڵە ستونیەکانە خولیش ریزە ئاسوویەکان دەگرتەوە لای چەپ بۆ ڕاستی خشتەی خولی یان ڕاست بۆ لای چەپی خشتەی خولی توانی لە خۆت تەماشای بکەیت تەمان ئەگەر خشتۆشی پی تەماشا بکەین لە کۆمەڵەی چەند دەست پێ دەکات لە کۆمەڵەی سێزدە هەتا ئەوکو دەگاتە کۆمەڵەی هەژدە زۆرترین ڕەنگی جیاوازی تێدا بە بەراورد لەگەڵ خشتۆکەکانی تری خشتەی خولی تەمان ڕەنگە جیاوازەکان لە بۆ چ دەکرێتەوە باسی دەکەین توخمەکانی چیە باسی دەکەین سیفەتەکانیان چیە هەڵدێن بەشی زۆریان لێ باس بکەین ئەوە توخمەکانی خشتۆکی پیە کتابەکەی کۆ هەوڵ دەبات لەبەر دەست بی کتابەکە ئەگەر پرسیارەکرایان تێبینیەکە بوو ڕەسمەکەت لەبەر چاوی بی یان خشتەی خولیەکەت لە پێشچاوی بی لەگەر پرسیارەکان لە خۆت بەراورد بکە تەمان جگە لە هیلیۆم کە دوو ئەلیکترۆنی هەیە توخمەکانی دیکە هەموویان ژێر ئاستی چ پڕ دەکەن ژێر ئاستی پی پڕ دەکەن لەبەر سپیان دەگوترێت توخمەکانی خشتۆکی پی تازە باسمان کرد دەرێن چونکە هەموو توخمەکانی لە چ کۆتایی دێتن ئاخر ئەلکترۆنیان لە چ کۆتایی دێت دەرێن هەموو توخمەکانیان ئاخر ئەلکترۆنی ناو ژێر ئاستی پی کۆتایی دێت پاشەوەی ئێسەکەیان پڕ دەبی دوای پیەکەیان پڕ دەکەن ناوەچیان هەیە پێیان دەگوترێت چ پێیان دەگوترێت توخمە سەرەکیەکان ڕیزبوونە گشتەکەیان چیە ڕیزبوونە گشتەکەیان دەرێن بۆ شێوازەی NS2 واروها NP1 تەمان NS2 لەوانەیە لەناو ئێسەکەی یەک ئەلکترۆنیان دوو ئەلکترۆنیان هەبی وەروها NP لەوانەیە ناو پیەکەی یەک یان شەش ئەلکترۆنیان هەبی و ئەگەر لە پرسیار داوەت لێکرا ئەلکترۆنەکانی بەرزترین ئاست دیاری بکە بەرزترین ئاست لە توخمەکانی خشتۆکی پی ئاگادار بە بەرزترین ئاست لە بۆ توخمەکانی خشتۆکی پی کو دیاری دەکرێت یەک تێبینی ئاسان و گوچکە هەیە دەرێن ژمارەی کۆمەڵەکە دێنین ژمارەی کۆمەڵە یان ڕەنووسی کۆمەڵە ناقص دە یان کەمی دەی بکە بۆ نمونە بڕۆممان هەیە بڕۆم لە کۆمەڵی هەفتێ بۆ دیاریکردنی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە داوا دەکات بڕۆم چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە دوو قسە هێلێکی زیاد بکەوە ئەلکترۆنی بەرزترین ئاستە وزەت هەیە بەرزترین ئاستە وزە لەگەر ژمارەی ئەلکترۆنەکان بڕۆم 35 ئەلکترۆنی هەیە یعنی ژمارە ئەلکترۆنەکانی بڕۆمی چەندە 35 ئەدەگە داوا لێکرا بڕۆم لە کۆمەڵەی هەفتەیە چەند ئەلکترۆن لە بەرزترین ئاستە وزەی هەیە لە کۆمەڵەی هەفتە تەمان باسمان کرد سێزدە هەتا وەکو هەژدە پێی دەگوترێت توخمەکانی خشتۆکی پی خشتۆکی پی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە کو دیاری دەکرێتن دەرێن کۆمەڵەی هەفتەیە ناقصی دەی بکە دەکاتە چەند دەکاتە هەفت کەواتە بڕۆم چەند ئەلکترۆن هەیە لە بەرزترین ئاستە وزەی هەفتی هەیە بەخۆ چەند ئەلکترۆنی هەیە 35 هەیە لەو 35 چەندی کەتە دەرێ چەندی کەتە بەرزترین ئاستە وزە چەندی کەتە دوورترین ئاستە وزە دەرێن هەفت ئەلکترۆنی لە دوورترین ئاستە وزەیە تەمان لە دەرسەکانی کەش باسمان کرد ئەو ئەلکترۆنانەی دوورترین ئاستیان بەرزترین ئاستی وزە ڕەوشتی توخمەکەت لە بۆ دیاری دەکاتن یعنی ئەو ئەلکترۆنانە وەیان کردی ئاسن ڕەوشتی ئاسنی هەبیتن ئەلمنیۆم ئەو ڕەوشتانی ئەلمنیۆمی هەبی یان ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە وەیان لێکردی زێر ڕەنگی زەرد بیتن و درەنگ لەگەڵ ئۆکسیجنی کار لێ بکاتن یعنی ڕەوشتەکانی توخمەکەت لە بۆ دیاری دەکاتن توخمەکانی دژ بە هەمان شێوە گۆگرت گۆگرت ئێس لە کۆمەڵەی 16 چەند ئەلکترۆنی هەیە گۆگرت بەخۆی دەرێن گۆگرت بەخۆی 16 ئەلکترۆنی هەیە ژمارەی گشتی ئەلکترۆنەکانی چەندە 16 ئەگەر داوەت لێکرا چەند ئەلکترۆنی لە بەرزترین ئاستە وزە هەیە 16 کەمی دەی دەکەی دەکات چەند دەرێن 6 ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە لە بۆ توخمەکانی تریش بە هەمان شێوە ئارگۆن ئارگۆن هەژدەیە لە کۆمەڵەی هەژدەی ئارگۆن چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە ئارگۆن هەژدە دەرێن هەژدە کەمی دەی پێ دەکات چەند دەکاتە 8 کەواتە ئارگۆن چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزەی دەرێن 8 ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە چە ڕێسایەکە بەکاردێنم لە بۆ دیاریکردنی ژمارەی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە دەرێن ژمارەی کۆمەڵە یان ڕەنووسی کۆمەڵەکە دێنم کەمی دەی دەکەم ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزەم لە بۆ دیاری دەکەم بەڵام ئاگادار بە ئەو تێبینیە تەنها لە بۆ خشتۆکی پیە تەنها لە بۆ چیە لە بۆ خشتۆکی پیە لە بۆ خشتۆکەکانی دیکە نابی ئەدی ئێسی کو دیاریمان دەکرد ئێس گوتمان ئێس ئاسانە کۆمەڵەی یەکەم یەک ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە کۆمەڵەی دووەم دوو ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە ئەدی کۆمەڵەی سێزدە هەتا هەژدە با فێری بین هەمووی دەرێن سێزدە کەمی دە دەکات سێ کەواتە لە کۆمەڵەی سێزدە چەند ئەلکترۆن هەیە لە بەرزترین ئاستە وزە سێ
لە کۆمەڵی چاردە چەند ئەلکترۆن هەیە لە بەرزترین ئاستەوزە؟ چاردەی کەمی دیکە دەکات چار. لە کۆمەڵی پازدە چەند هەیە لە بەرزترین ئاستەوزە؟ یەکسەر کەمی دیکە دەکات پێنج. کۆمەڵی شازدە دەیەکەی لابە دەمێتەوە چەند؟ شەش. کۆمەڵی حەفدە دەیەکەی لابە دەبتە هەفت. کۆمەڵی هەژدە چەندی هەیە لە بەرزترین ئاستەوزە؟ دەرین هەشتی هەیە. فەرقی پێ بکە دیسان پێت دەرێم، ئەلکترۆنی گشتی جیاوازە، ئەلکترۆنی بەرزترین ئاستەوزەش جیاواز. ئەگەر ڕیزبوونی ئەلکترۆنی لە بۆ گەردیلەی برۆمی دروستکەین، بڕۆم ئارگۆن هەژدە رو بەکاردەین، ئارگۆن هەژدە. تازەش باسما کرد ئەگەر ڕیزبوونی ئەلکترۆنی لە بۆ گەردیلەی بڕۆم سی و پێنجی دروستکەین، بڕۆم سی و پێنج گازش خانەدان بەکاردێ، ژمارەی ئەلکترۆنەکانی گشتی چەندە؟ سی و پێنجە. سی و پێنج کەتە چ خولە چی؟ دەنێ کەتە خولی چارەم. کومان زانی لە خولی چارەمە؟ گوتمان ئەگەر هاتو ژمارەکە لە بینی 19 هەتا 36 بوو، یعنی ژماری ئەلکترۆنەکان لە بینی 19 لە بۆ 36، دەرین کەتە خولی چارەم. خولی چارەم ڕیزبوونە گشتەکەی چیە؟ دەرین 4S 3D لەگەر 4P، یان 3D 4S 4P. بەرحاڵ ژمارە ئەلکترۆنەکانی بەرزترین ئاستەوزە دیاری بکە. لەناو ئێسەکەی دوو ئەلکترۆن هەیە، لەناو پێکەش پێنج ئەلکترۆن هەیە، دەکات چەند؟ دەکاتە 7. چەند ئەلکترۆن هەیە لە بەرزترین ئاستەوزە؟ 7 هەیە. ئەو ئەگەر پێی نەگوت بی لە کۆمەڵەی 7 دەبێت ڕیزبوونەکەی لۆ بکەی، ئەلکترۆنەکانی بەرزترین ئاستی لە بۆ دیاری بکەی، ئەو کاتی دەزانی چەند ئەلکترۆنی هەیە. بەڵام ئەگەر گوتی لە کۆمەڵەی 7 پرسیارەکە تەپاڵ هیچ فکرە شتدا نامێنێ، هیچ هونەرە شتدا نامێنێ. 170 کەمی دە دەکاتە چەند؟ دەکاتە 7. کاتە دوو نوع پرسیارم هەیە، یان ئەوەتە پێت دەڵێ لە کۆمەڵەی 7 دەری 7 کەمی دە دەکاتە 7 ئەلکترۆن لە بۆ دیاریکردنی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستەوزە. ئەگەر ژمارەی کۆمەڵەکانی دا ببن چ بکەم؟ ژمارە ئەلکترۆن دەداتێ ڕیزبوونەکەی لۆ بکە. ئەوجار ڕیزبوونەکە بە هێلکارێکی لەبۆی دەکەی، یان بۆ شێوازی لوی دەکەی بە کەیف خۆتە. میم ڕیزبوونەکەی ڕاستی لە بۆ دروستکەی. ئەدیلۆ ئەوەیان نەبوو بەرزترین ئاستەوزە؟ دەم ئەوە نابێتە بەرزترین ئاستەوزە، چونکە چەند ئێنەکەی چەندە؟ 3. ئەدی ئێنەکەی وی چەندە؟ ئێنەکەی وانە 4. کەواتە ئەوانە بەرزترین ئاستەوزە. چەند ئەلکترۆن هەیە لە بەرزترین ئاستەوزە؟ ئەو دوو ملوکۆکۆ 2.5 دەکات چەند؟ دەکاتە 7. هەوڵدەرە بۆ کلۆر 7 ژمارە ئەلکترۆنەکانی بەرزترین ئاست دیاری بکەی. کو دیاری بکەم؟ ڕیزبوونی ئەلکترۆنی لۆ بکەم؟ ڕیزبوونی ئەلکترۆنی با ڕیزبوون ئەلکترۆنەکەت گازی خانەدان بی. کوب زانم چیا گازە خانەدان؟ ئەوە پێم گوتی 7. 7 لە بەین چەند و چەندیە؟ ڕیزبوونە گشتەکان، یان ژمارە گشتەکان کە پێم گوتی لە بەریانکە دەرێن 7 لە 11 هەتا 18 خولی چەندەم؟ دەرێن 11 هەتا 18 دەبتە خولی 3. گازە خانەدانەکەی بزانە چیە؟ ڕیزبوونە گشتەکەی لێ بۆ بکە، ژمارە ئەلکترۆنەکانی بەرزترین ئاست لە بخۆت وەردەگری. ئەگەر تخمەکانی خشتۆ چیپی تەماشا بکەین، جارێ بەس ڕەنگە شینەکەی لێ وەربگرین. ڕەنگە شینەکە، ئەو ڕەنگە شینەکانیتی، ئەو ڕەنگە شینانە ئەگەر لێرە تەماشای بکەین، ئەلمنیۆمە، جەرمانیۆمە، کۆمەڵەک توخمێکەکەمان هەیە، ئەوانە ڕەوشتی چیان هەیە؟ دەرین ڕەوشتی کانزای تێدایە، ڕەوشتی کانزایان هەیە ئەوانە. بەڵام ئەو کانزایانە ئەگەر یەکەشیان وەگرین لەو کانزایانە، ئاگادار بە کانزای کۆمەڵی یەکمان باس کرد، دوومان باس کرد، کانزای تخمە گواستراوەکانیشمان باس کردیە. هەندە کانزامان هەیە لە خشتۆ چیپی، نمونەک لەسەر کانزایەکانی خشتۆ چیپی بۆ نمونە باسی بیسموثی کردیە. بیسموث ئەوە Bi-83ە. دەرێت توخمەشی چاڵاکە لە سروش بە شێوەی ئاوێتە هەیە، ئاویان هەوا هەبوو، تخمەکە چی لێدێ؟ ئارام و جێگیر دەبیتن. وەی لێدێ بە شێوەی چی هەبیتن؟ ئەگەر شوێنێک هەوایی هەبوو، تخمەکە لە خۆی سەر بە خۆ دەبی. کەواتە بیسموث دەرێن توخمەشی چاڵاکە، ئەگەر لە شوێنێک هەوا هەبوو، چی لێدێ؟ چاڵاچەکەشی کەم دەبتۆ، ئارام و جێگیر دەبیتن. ڕەنگە شینەکان تەواو بوو، باسی ڕەنگە زەردەکان یان ڕەنگە پرتەقاڵیەکانی بکەین. ئەوانە چیان تێدایە؟ 1, 2, 3, 4, 5, 6 تخممان هەیە. ئەوانە پێیان دەرێن چ؟ پێیان دەگوترێ 6 نیمچە کانزایەکە. ئەو نیمچە کانزایانە چێ؟ بۆڕۆنم هەیە، سلیکۆنمان هەیە، جەرمانیۆمان هەیە، زەرنیخمان هەیە، ئەنتیمۆنمان هەیە لەگەر تیلۆریۆمی. ئەوانە پێیان دەگوترێ نیمچە کانزایەکانی خشتەی خولی. چەند نیمچە کانزایە ژمارەیان؟ ئەگەر لە بۆ شاریۆ تات یان لە هەڵبژاردن، دەرێ ژمارە نیمچە کانزایەکان 6ە. نیمچە کانزایەکان پێیان دەگوترێ نیمچە گەینەرەکان دەکەونە هەردوو لای ئەو هێلی نێوان کانزا و ناکانزایەکان دانرێت. تەوان لاندێک سەرچاوی هێلەکەی لە بینی کانزا و ناکانزای، هێلی جیاکەرەوەی کانزا و ناکانزای پێدرێن، نیمچە کانزایەکەیان لەسەر ئەو هێلی دانەیە. بەڵام لە من هەزیمە هێلەکە دروست نەکراین، خەتەکە نییە، یان دەرێن دەکەونە سەر هێلی جیاکەرەوەی کانزا و ناکانزایەکان. سیفەتە گشتەکان یان چیە؟ ڕەق و فشڵن. هەندێک ڕەوشتی کانزایان هەیە، هەندێک ڕەوشتی ناکانزاشیان هەیە، و نیمچە گەینەرێن لە ڕووی گیانی کارەباوە. مانەتە نیمچە گەینەرە، یانی نەک وچ کانزایەکان زۆر باشی کارەبای دەگەینن، نەک وچ ناکانزایەکانیش زۆر بە خراپی کارەبای نەگەینن. ئەوتە ڕەوشتەکە لە بینی هەردووچیانە، کانزا و ناکانزای. بە گشتی تخمەکانی خشتۆ چیپی دەرێن سەختن، سەخت نیعی پتەون، سەرترن لە چاو کانزا ئەلکالی زەمینیەکانی خشتۆ چی ئێس، یانی لە چاو تخمەکانی کۆمەڵەی دووەم، ئەوانە ڕەختر و سەختترن.
لە ڤیدیۆکانی پێشێستا باس ماکرد توخمەکانی کۆمەڵگی دۆم ڕق و سەختن سەڕیشیان بەرزە، بەڵام ئەوانە دەرێن توخمەکانی خشتۆشی پی بەگشتی سەختتر و چرترن ئەگە بەراوردیانکە لەگەڵ کانزا زەمینی ئەلکالیەکان. مانای چیە؟ ینی کۆمەڵی دووەم. ئەو قسەی کورتکراوە چیە؟ کورتکراوەکەی دێن توخمەکانی کۆمەڵی دووەمە. ئەلەگە لەگە خشتۆشی دی بەراوردیکەین، ئەوە زانیم لەگە خشتۆشی ئێسم بەراورد کرد، ئەلێگە خشتۆشی دی بەراوردی کەوەرە دەرێن نەرمترە، سەڕیان کەمترە لە چاو توخمەکانی خشتۆشی دی. بتەوترن لە چاو ئێسی، نەرمترن لە چاو چ؟ سەڕیان کەمترە لە چاو توخمەکانی خشتۆشی دی. بەڵام لە پێش چاوت بی ئەوە پێی دەگوترێتە نیمچە کانزاکانی خشتەی خولی. هەلا توخمەکانی خشتۆشی پی دەمینینەوە، مەزمعشتکە وەردەگەین. ئێستا ئەوانەی کە باسمان کرد چی هابوو، ئێتەما کانزاییەکانیان خلاص و باسمان کرد، نیمچە کانزاییەکان باسکرا، ئەو جارە دێن باسی مەزمعشکە دەکەین یان باسی کۆمەڵەشکە دەکەین کە پێی دەگوترێت توخمەکانی کۆمەڵی حەبدە. توخمەکانی کۆمەڵی حەبدە چی تێدایە؟ ئەو مەزموعەی لەبەر کە لە ئێستاوە لە هەموو پۆلەکانی کە مایتت ئیش پێ دەبیتن لە پۆلی 11 بەرەوە لە پۆلی 12ش. کۆمەڵی حەبدە پێ دەگوترێ هالۆزینەکان فلۆر، کلۆر، بڕۆم، یۆد، ئەستاتینی تێدایە. ئەوەی کە زۆر ئیش بێت و هەتا یۆدەکەی مەلوماتت لەسەری هەبێت. توخمەکانی کۆمەڵی حەبدە پێیان دەگوترێ هالۆزینەکان فلۆر، کلۆر، بڕۆم، یۆد، ئەستاتینی تێدایە. ئەم توخمانە بەچاڵاکترین توخم دادەندرێن و زۆر توند لەگەڵ کانزاییەکان کارلێک دەکەن. زۆرە ئاوێتەیەک پێکدێنن، ئاوێتەکە پێی دەگوترێت چە؟ پێی دەگوترێ خۆیەکان. هەندە گرونکردنەوەی لەسەر قسەیە بدەین. پێشتریش باسمان کرد و گوتمان کۆمەڵەکە لە خشتەی خولی زۆر زۆر چاڵاکە. ئەو کۆمەڵەیە ناومانە ناو توخمەکانی کۆمەڵی یەکەم. پێمان دەگۆ کانزا ئەلکالیەکان، کانزا ئەلکالیەکان. قسەکان لێگری زیا بکەوە. ئەگەر گوتی کام لەمانە زۆر چاڵاکە، کانزا ئەلکالیەکانی تێدا بوو، کانزا ئەلکالیەکان هەڵدەبژێری. ئەگەر کانزای ئەلکالی تێدا نەبوو، کۆمەڵی حەفدە هەڵدەبژێری ناوکاتی. ئەگەر کانزا نەبوو، دەبی چێ هەبیتن؟ دەبی ناکانزا نووسرابی. کەواتە لە کانزایەکان چێ زۆر چاڵاکە؟ کۆمەڵی یەکەم. لە ناکانزایەکان چێ زۆر چاڵاکە؟ کۆمەڵی حەفدە، کە پێی دەگوترێت چە؟ هالۆزینەکان. ئەو کۆمەڵی یەکەمە کۆمەڵی دووەمی شەروەتر وا توخمەکانی تێش بە هەمان شێوە. یعنی کۆمەڵی یەکەم بی، کۆمەڵی دووەم بی، بەگشتی کانزاییەکان لەگەڵ ئەو ناکانزاییانە زۆر حەزیان لێ یەک بگرن کە هێشیان گرچمرۆ دروست دەکاتەن خۆیەکان دروست دەکات. نمونە لەسەر خۆیەکی سۆدیۆم لە کۆمەڵی یەکەمە، کلۆری ژووەگرم لە کۆمەڵی حەفدێ، پێی دەگوترێت چێ؟ خۆی چێشت کلۆری دی سۆدیۆم، یان NaCl. ئەو زۆر بەکارکردنی ئەو زانیاری لەسەری هەیە. لەچ پێیە بۆ کلۆری سۆدیۆم؟ دەرێم لە یەکگرتنی کانزاییەکی لەگەر ناکانزاییەکی. چیان دروست کردیان؟ خۆیان دروست کرد. ئەگەر ڕشکێنە پرسیار لەبەر چی گوتمان ناکانزاییەکان زۆر چاڵاکن بۆچی توخمەکانی کۆمەڵی حەفدە؟ ئەدرێن توخمەکانی کۆمەڵی حەفدە هەفت ئەلەکترۆنیان هەیە لە بەرزترین ئاستەرزە، کە هەفت ئەلەکترۆنی هەیە دەیەوێ یاسای هەشتی جێبەجێ بکات. کوی یاسای هەشتی جێبەجێ دەکات؟ هەفتەکە دەیەوێ بتە هەشت. بە وەرگرتنی یەک ئەلەکترۆنیان کۆی یەک ئەلەکترۆنی بکە، هەفت کۆی یەک دەکات چەند؟ دەکاتە هەشت. یعنی بەرگی دەرەوەی چەند ئەلەکترۆنی ناو دەبیتن؟ بەخۆی هەفتی هەبوو. ئەگەر یەکەش لێبدەین دەبتە چەند؟ دەبیتە هەشت. ئەگەر بووە هەشت، ئاوێتەکە چی بەسە دەدرێم؟ ئارام و جێگیر دەبیتن. یاسای هەشتی جێبەجێ دەکات یان ئارامی هەشتی جێبەجێ دەکاتن ئەگەر ئەلکترۆنەکەیان وەرگرت. خۆی وچی گازە خانەدانەکان لێ دەکات. بەرگی دەرەوەی پڕدەبی لە ئەلکترۆن. تێبینیشکە فێرمووی یان زانیاریشکە فێرمووی ناکانزاکان، ناکانزاکان ئارەزووی چ دەکەن؟ دەرێن ئارەزووی وەرگرتن دەکەن، وەرگرتنی ئەلکترۆنێک، یان ئارەزووی وەرگرتنی ئەلکترۆنەکان دەکەن. ئایا یەک ئەلکترۆنی وەردەگرن؟ دەرێن حەسەب کۆمەڵەکانە هەیە یەکی وەردەگری، هەیە دوو، هەیە سێی وەردەگری. بەڵام باسی کۆمەڵی حەفدە دەکەین. دەرێن کۆمەڵی حەفدە ئارەزووی وەرگرتنی تەنها چەند ئەلکترۆن دەکات؟ تەنها وەرگرتنی یەک ئەلکترۆن دەکات. کەواتە ئەگەر ئەلکترۆنێکی وەرگرت بارگەیان دەبێت چە؟ دەرێن بارگەیان دەبیتە سالب. ئەگەر پرسیار لێکرا لەبەر چ ناکانزاییەکان بارگەیان سالبە؟ دەرێن چونکە ئارەزووی وەرگرتنی ئەلکترۆن دەکەن. ئایا هەموو جارە سالب یەکی دروست دەکەن؟ دەرێن حەسەب کۆمەڵەکە، هەیە سالب دوو، هەیە سالب سێ، هەیە سالب یەک. سالب دوو معنای چیە؟ یعنی دوو ئەلکترۆنی وەرگرتیان. سالب یەک معنای چیە؟ یەک ئەلکترۆنی وەرگرتیان. توخمەکانی کۆمەڵی حەفدە لەبەر چاڵاکن دەرێن چونکە حەزیان لە یەک ئەلکترۆنی وەربگرن. لەبەر چ؟ خۆیان وچی گازە خانەدانەکانی دەکەن. لۆ بەخۆیان چەند ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستەوزە؟ هەفت ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستەوزە. یاسای هەشتی جێبەجێ دەکەن بە تەبیعی خۆیان دەرێن نەخێن. ئەدیکەن جی یاسای هەشتی جێبەجێ دەکاتن ئەگەر هاتوو ئەلکترۆنەکی وەرگرت. ئەوە ژووری دەکات چی لێبێ؟ زۆر زۆر چاڵاک. ڕەوشتە گشتەکانیان، ڕەوشتە گشتەکان ڕەقەم یەک کلۆر لە پلەی گەرمی ئاسایی گازە، وهەروەها بڕۆمەکەیان شلێکی ڕەنگ سوورە، لەباری ئاسایی یان لە پلەی گەرمی ئاسایی مادەیەکی ڕەقی ڕەنگ ئەرخەوانیە.
او تخمه اخیری استاتینی بدین تخمه جی دستگیر ده ببری زور کم آماده دکرید روشتکانی دیار نیه بطاواتی دین روشتکانی چیه خملین راو هر لبرهنش او تخمه زور نوی نو موضوع نیه زور باز نکریتن اوکو هالوزینکانی فلورو کلورو برومو یوت حتی یوتی را دوستین او یعن زور زور لمنهزی دویان لمنهزی ما زور بکمی باز کرد کنزای کن من باز کرد نیمزه کنزای کن من باز کرد و هالوزینکانی کمالی 17 من باز کرد طبعاً چیه مایه باسی بکنین درین مجموعه مایه یا کمالا تخمه مایه پیانده گوتر تخمه کانی کمالای 18 تخمه کانی کمالای 18 بازنداریم لسروانه شبی پیانده گوتر گازی خاندانکان اول لپولی ده زوزو جلی بوا لپولی 8 و لپولی 7 شه گاز خاندانکان یا پیاندرین گاز دگمنکان عرضو ناکن کارلیک بکن لبرس عرضو کارلیک کردن یعنی حزین لینید نه الکترونی ور بگیرن نه الکترونی اون کن نه الکترونش هوا باشی بیکن در این تون که لبرسین از تو زکانیان سن الکترون هیا هشت الکترونی تی ده از تو زکانیان جیر از تی ایسی پردکا و روها جیر از تی پیکانیشان پر الکترونی ده بیت نبر هندی حزیان لینیا کار لیکن تو مکانی چیا هیلیومی تی ده نیونی تی ده آرگون کریپتون زینون رادونی تی ده اوانه بزوری لوتی بکردین لیدیو کانی پیش رخصمانه سری کرد گوتمان نبو ریزمون الکترونی بکاریان دهینی اوی که لطخمکان هتا و کسده فیری بوین مرازه هرچی گشتی بکینه و تخمکانی کومالی یکم و دوم خشتو چی سی هم پیدرین تخمکانی کومالی یکم و دوم پیانده گوتری خشتو چی ایس اگر پسیار دیکره خشتو چی ایس کومالی چند دکرتو داری کومالی یک و هروها کومالی دو اگر گوتیان ریزمونی گشتی که چی هم اگر کاملا یکم بو N S یک کاملا دوم بو N S دو لبرسین از توزه اندورتین از توزه N S دبیتین عریض بودن گشته کیتیا N S پسشان خشتوچی دوم خشتوچی دوم تماشای کاملا سه هتا دوازده بکه سه هتا دوازده خشتوچی C پیدرن خشتوچی D پیدره عریض بودن گشته کیتیا وقت من همو زاره اگه در با دی در این این کم یک ویدیو یکی پیشتر متابعه بکن و این کم یک من باز کرد لبوتس ده گره توا این ایس او ریزبونو گشته که تیان تخمکانی خشتو چی پی من هیا تخمکانی خشتو چی پی او چندر ده گره تو را خشته خوری سی هزده هتا وکو هجده ریزبونو گشته که انسیا این ایس دو این پی یک هتا وکو شش اول اوانه سودی تیا لبو دیاری کنی خلو کاملا تخمکان در تانی سودی لیو اینو بکاریم بینی طبعا اگه بسته ایش بازی که این تخمکان خشتو چی اف من هی تخمکان خشتو چی اف لانت نایدکان و اکتی نایدکانی پیدرین طبعا زیکی هن لچی اندره تماشایی بکا با بیان گرینی و رقم 57 دو رقم سن هاتیا در این بویت 72 الیکانی 58 دا بسته خواری خشتی خلی لوحات ایرا در این چون که خشتی خولی که گورده با اگر لباشی سر و بایا ادی گو تاوی کم پنزه هفت پنزه هشت تا دگه هفته بیوچی دو هده و ایره دبت هفته و دو او پیده گو تره لانثه نایده کن او پیده گو تره اکتی نایده کن هشت دانو بوی تسطو چر ادی نو تکره شی تاو دکره نو تکره خواره تاو دکره تن روش ده گشتی کنی انتای بدمنده کنی انسیاد در این آخر الکترونی لچی خلاص ده بی اوانه لناو جیر استی اف خلاص ده بیتن طبعا اف بتسند الکترونی پر دبیتن اف بتسرد الکترونی پر دبیتن حفظ خلقی هی او تخمانی کلی ره دبیج مارین سن بیتن در این دبیج مارین سرد تخم بی لبرتن چون که همیان سپر دکن در این همیان او تخمانی کلی ره جیر آستی اف پر دکنی لبه بیج میره در این بالفعل دبت سن تخم در این دبیت سرد تخم لبو هر دو چند اقصه راست اکنی دکنو به همان شو لبو لانتنه دکنش بس اگه داری شوی نکنیم با 57 58 لخواره تا دکری 89 نه لخواره تا دکری لا ویدیو یکی تیش بس من کرد چون که طبعا خشتو که کن خلاص با خشتو کنی خشتی خولی یعنی تو آماده با پسیار دلو بیته و یعنی ما مستا پسیار دلو بینیم امتحانه کن دوتا روژانه مانگانه کوی زهرتی هم دعوت لیب کاتن خلو کومالی تو خمکانی لبو دیاری کلی سر ریزبین و گشتکان صندقه چی بگرن و ریزبین و گشتکانی همو تیده با خشتو چی S خشتو چی P لگه خشتو چی D اما جمع پیدا و باس من کرد او زهر اگر گوتی خلو کاملا منو دیاری کرد لویدیو که تشان دکم لباس کردی لیرشان دش که خلو کاملا دو دیاری دکم با تاو تاو شعر زایید لیه بیتن اگر بسی ار لیکن او تخملت سه خشتو کشه لخشته خلی ریزمان الیکترونیکی تماشا دکم او ریزمان الیکترونیکی تی دی تی ده اس ده لگر پی رقم سه تر تر کانی برسین از توزه رقم تر که ها لو سه یکی نکمه چون که از توزه نوان زیان از توزه نزمه آوه اس تی ده لگر پی اس گوتمان لگر هموی هیا واز ایسه که بینه تماشا که پی لطه خشتو که چیه؟ دوای خشتو که دیده که داری او تخمه که تخشتو چی پی کم زنی لخشتو چی پیه؟ ای داریم الکترونکانی اخیری که تنام سه که تنام پی او بسیاره بسیاره دویم داری لطه کومالا چیه؟ لبا کومالا مادم پیه خشتو چی پی
ئاگادار بە لەبۆ دیاریکردنی کۆمەڵە دەبێت ئەتوو بێی ئەو دوو ئەلکترۆنەی کۆ بکەیەوە. سەرەتا ئەو ڤیدیۆش قسەمان کرد. دوو کۆ پێنج دەکات چەند؟ دوو کۆی پێنجی بکە دەرێم دەکاتە هەفت. ئەوە پێی دەرێم ژمارەی کۆمەڵە. لە کۆمەڵەی چەندی ئەوە دەبی لە کۆمەڵەی هەفتی بی دەرێم نەخێر ئەوە ژمارە ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە بزێ. ئەدیگو کۆمەڵی دیاریکەم. ئەگەر ئەلکترۆنەکانی هاوهێزی بە ناقزدەی دیاری بکرێ، ئەدی ژمارەی کۆمەڵە بە چەندی دیاری دەکرێ؟ دەرێم دوو کۆ پێنج دەکا هەفت. ئەو هەفتەی دەرێم لە جیاتی ناقسی دەی بکەم یان کەمی دەی بکەم ئەو جارە کۆدەی دەکەم، چۆن ژمارەی کۆمەڵە دیاری دەکەم. دەکات چەند؟ هەفتە. کەواتە لە کۆمەڵی چەندەمە؟ لە کۆمەڵی هەفتەیە. ئەدەگەر بیگوت بە لە کۆمەڵی هەفتەیە چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە، دەمبوو هەفتە کەم دە دەکات چەند؟ هەفت. ژمارەی خولی دیاری بکە. ژمارەی خول، ژمارەی خول ئەتوو دەی تەماشای بەرزترین ئێنی دەکەی. ئەوانە ئێنن، ئەوی دەزانی ئەوەشات ئێنە. بەرزترین ئێنەم سێیە، ئەو بەرزترین ئاستە بزانی، ئەوە دەبێتە بەرزترین ئاستە بزە. ئێنەکەی چەندە؟ ئێنەکەی چارە. یعنی ژمارەی خولی چەندە؟ ژمارەی خولەکەی دەکاتە چار. وای دەبنێ نمونەیەکی نەگەیشتی بە تەواوەتی، با نمونەش کشیکار بکەین. ئەو توخمە ڕیزبوونی ئەلکترۆنی توخمە چییە؟ ئەوەیە ڕیزبوونی ئەلکترۆنی توخمە چییە؟ لە چ خشتووەکە چییە؟ ئەحتەماشا دەکەم دی تێدایە، ئێس تێدایە لەگەڵ پی. ئەوان دیەکە دەبتە ناوەنزی، وازی لێ دێنم چونکە ئێس و پیم ئاخری هاتیە. ئێس و پی ئاخر ئەلکترۆن کە تەشێ ئێسەکەی پڕکردێ، پاشان پیەکە پڕکردێ. دیسان درێم بە هەمان شێوە ناو خشتووەکی پیە. لەبەر چە ئێسی هەدەبی لەگەر بیتن، بەرزترین ژمارەکان چەندە؟ پێنج ئێسە لەگەر پێنج پی. ئێسەکە بە دووی پڕوە، دوای ئەلکترۆن چوتە ناو پیەکەی. ئەو توخمە لە چ خشتووەکە چێ؟ لە خشتووەکی پیە. بێن ژمارەی کۆمەڵەی دیاری بکەین. ژمارەی کۆمەڵە گوتمەوەرە ژمارەی ئەلکترۆنەکانی بەرزترین ئاست کۆ بکەوە. ئەوە دووە کۆ دووی دەکەم. دوو کۆ دوو دەکات چەند؟ دەکات چار. ئایا کە تە کۆمەڵی چارەم دەرێم نەخێر. ئەو چارەی بینە کۆی چەندی بکە؟ کۆ دە دەکاتە چاردە. ئەنی لە کۆمەڵی چەندەمە؟ لە کۆمەڵی چاردەیە. ئەگەر بیگوت بە توخمە کتێ لە کۆمەڵی چاردا چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە بزە. کاتی یاسایەکە عەکس دەبوو گوت چاردە کەم دە دەکا چار. ئەو جارە ژمارەی خولی دیاری بکە. ژمارەی خول لە چ خولە چییە؟ ژمارەی خولەکەی ئەبوانە دەزانم دیسان بە بەرزترین ئاستە بزە پێنج ئێس لەگەر پێنج پی دەرێم لە خولی پێنجەم. ئەگەر نەگوتمان لێ شێوە بەس تەماشای ئێسەکەی کە ڕقەمی ئێسەکەی چەند بۆ برێ خولی ئەوەندە لێرە ئێسەکە چەندە؟ پێنجە. برێرە پێنج ئێسە. ئەگەر دەمونەش کە شکار بکەین پرسیاری سێم تەماشایکە ئەوە خولی کۆمەڵی دیاریکە لەگە خشتووش. بابین لە ژمارەی نابزانین لە چ خشتووکە چێ سەرەتا، لە چ خشتووکە چێ. تەمان ئێسی هەلەگەرە ئێس لەگە چێ هاتیە؟ لەگە دی. مادەم ئێس و دی هاتیە، ئێس و پی باید دەمانگو لە پیە. لێرە ئێس و دی هاتیە دەرێن ئەوە کە تە خشتووکی دی. لە چ خشتووکە چێ؟ لە خشتووکی دی. نۆ نرم لە خشتووکی پێ ئێدرم چکە دی لەگەر هاتیە. نۆ نرم لە خشتووکی ئێسیە ئێدرم چکە بەتەنە نەهاتیە، وا دەرم دی لەگەر هاتیە. کەواتە کە تە چەندی خشتووکی دی. ژمارەی کۆمەڵی دیاری بکە. ژمارەی کۆمەڵە ئەو دوێ کۆکۆ بە هەمان شەوە تەنها کۆیان کۆ دە کۆ دوو دەکات چەند؟ دەرێن دەکاتە دوازدە. کەواتە لە کۆمەڵی چەندەوە؟ کۆمەڵی دوازدەیە. ئەدی ژمارەی خولی چەندە؟ لە خولی چەندەوە؟ چارم هەیە لەگەر پێنجی. برم لە خولی چارەمە؟ نەخێر، دەرێم غەڵەتە، لە خولی چارەم نیە. برم لە خولی پێنجەمە؟ دەرێم بەڵێ، لە خولی پێنجەمە. لەبەر چ کەتە خولی پێنجەم؟ ئەدی ئەوەی چار نییە. قەدیم باسمان کرد، گوتمان دی هەموو جارە یەکەکی کەمترە. یەکەکی چی کەمە؟ ئێنەکی کەمترە. بە ئێسەکەی ڕابزانە. ئێسەکە چەندە؟ ئێسەکە پێنجە. یەکسەر بێ خولی پێنجەمە. ئەگەر نا بە دیەکەش دەرەی ئێن کەم یەک دی، ئەوە لەو بوویتە چار دی. ئێدرێم قەدیم پێنج بووە، پێنج کەم یەک بوویتە چەند؟ بوویتە چار دی. ئەگەر تێگەیشتی بۆی باشە، ئەگەر نا یەکسەر ئێسەکەی تەماشا کە خولەکەت لەبوو دیاری دەکات. خشتووەک و خول و کۆمەڵی ئەو توخمەی دیاری بکەین. لە چ خشتووەکە چێ؟ کە تە خشتووەکی ئێف دەرێم نەخێر. ئەوە بەرزترین ئاستە بزەنیە. ڕقەمەکەی چەندە؟ چارە. ئەوە بەرزترین ئاستە بزە دەرێم نەخێر. ئەوە پێنجە. ئەوە بەرزترین ئاستە بزە دەرێم بەڵێ. ئەوانە بەرزترین ئاخر بەرزترین ئاستە بزە. لەبەرزە دەرێم چۆن ژمارەکەی لەوانە زیاتر شەرقێس و شەش پیە. بەچ خەلاس بوو؟ بە پی خەلاس بوو. لە چ خشتووەکە چێ؟ لە خشتووەکی پیە. مادەم لە خشتووەکی پیە، داوای چمێ دەکاتن ژمارەی کۆمەڵەش دیاری بکەم. ژمارەی کۆمەڵە کۆ دیاری دەکەم؟ وەرە ئەوانە کۆ بکۆ. ئێستا لە دیەکەی کۆی دەکەمەوە؟ لە پیەکەش کۆی دەکەمەوە. دوو کۆ دوو دەکات چەند؟ دەکاتە چار. بەڵام هی پی مشکلە چی هەیە؟ یەکسەر ناری دەکاتە کۆمەڵی چارەم. ناری کۆمەڵی چارەمە، مادەم پیە. دەرەی دێنم کۆی دەی دەکەم کردێ چەند؟ دەرەی ژمارەی کۆمەڵەکە. ئەدی لە بۆ ژمارەی خولی چی بکەم؟ ژمارەی خول تەماشای ئێسەکەی بکە. ئێسەکەی چەندە؟ شەشە. یەکسەر بێ لە خولی چەندەمە؟ لە خولی شەشەمە. خشتووەک لەگەڵ خول و کۆمەڵی ئەو توخمەی دیاری بکە. خشتووەکەکەی چیە؟ تەماشا کە بەس ئێسی تێدایە.
درم آقستو چی اصلا لو نرم پی ایت هیچی لگنیه پی لگنیه لو نرم دیه لگرینیه لو نرم ایفه لگرینیه بس اصلا او من زانی خولی چندم و کاملی چندم لبا جمعه کاملا که اکثر او رقم سری بگیر رقم اکا چندم دو این دو الکترونی دی برسین استو زهی چه دو الکترونی دی برسین استو زهی تو مکانی کاملی دو او من زانی اصلا ادی جمعه خوله که کوب زنم جمعه خوله اکثر او رقم پشتی چندم شش لخولی شش شما است. برو بگر لخشته خولی XE6S2 دبیل کاملای دوم لخولی شش شما بکتاب که کل پیشت تماشای کبزن لچون داریه بزبط ببینو دی دوم خانه تماشا که لخولی شش شما بزبط اویتی ده XE6S2 نوی تخمه که چیه باریوم اگه دعوی یک نوی تخمه که چیه باریوم هر سنده بسیار زحمت اویتی دعوی نکاتن برام جمعه خلو کاملت لی دعوی دکا لگر زوری خوشتو کن اول نمونه کن لسری زور ویدیو کرد کش هندک منو باز کرد بوی اول سر همو خلو کاملا کن بو لسر ریز بنگشتا که بو لسر دیاری کردنی الکترونکانی برسین از توزر محالف که اویلو خود بنوسی و او چند دقیقه رای گره ویدیو یکی او چند نمونه نو دفترکه در ورقه بزنه هرچیا لسری تو مارکه او دیتو بسیاری بابتا چی گرینگه لا پر سطوسی لک نخود که سطوسی پرسی نمونه پین سی بی اوی سری خشتی خولی بکید ریز بنگ الکترونی دره چی تخمه چی کاملای چرده خولی دون بنوسه این زنه اوی تخمه بله و سروشتکی دیاری که کنزه یعنیم چه کنزه هم طبعا که او قصه یکیرد داره کاملای چرده اتو یک سر و ربزانه چرده لچین داره انده قصه من کرد گوتمان رقمی 13 حتی وکو 18 پیده گوتره تخمکانی خشتو چی پی لبو تخمکانی خشتو چی پی اگر دعوی کرد الکترونی داره چی الکترونی هاویزی الکترونی برسین استو زملو دیاری که داری چرده کمی ده دکاته چند دکاته چر کاتا او تخمه چند الکترونی هی لعاستی وزی درشی چاری هی چندی هی لعاستی وزی نوانزی در این ده الکترونش لعاستی وزی نوانزی کن هی بار لکنه خوشت بی بینه و او دیت ما نوخ سمان سری کرد و الکترونی حویزیش ما دیاری کرد کنزه یا نه کنزه یا نیمسه کنزه طبعا لکنزه یا که نیه لنیمسه کنزه یا که نجنیه ادیتیا در این او تخمه که در باز کرده چند الکترونی حویزی هی لخولی دو مخشته خولیشا پیدا گوتری کربون راه یعنی که ارپیگری و بسیار شکر بکه بزنه دعوی است کاتن بس اون تماشا خشته خولی که مکه حول بسیار کن و جوری زنیاری خود و پیتی کشن خود شکر بکن تو که تازه قسمان لسه یکی زور با دروی دروی جو بس من کردیم او بسیاری دومش به همان شو با وزبت بی تازه حل من کرد لوی ده خلو خشتو کم نو دیاری بکن بزنه تماشا ایز دکی خل کو دیاری دکری خشتو کو دیاری دکری کمالش کو دیاری دکری برو لاپاره 131 پرسه نمونه ای دانه پین سر کمالا ریزمونی دیاری تو تازه حل من کرده و پسیارش ریزمونه کن تماشا که پی بری چی ها خلی چنده و کمالا چنده و یعنی لو ریزمونی چیم رو دیاری دکری تو جمعری کمالا کن دیاری دکری و رو هر جمعری خلی کنشون رو دیاری دکری یعنی خلی کمالا او تخمانه دیاری بکن به همان شد تنها لیرش خلی کمالا که دیاری بکن جمعه خول و روح جمعه کاملا دوشت با واجب بی اونو بسیاره و چه مراجعه چه لبو هم بابا دکه اینی که پیدا چونه وی کرد پینج دو لپرست سوی بیگ بسیاری دو هم او نوانه ای که دادری به هر یکلم کاملانی خواره و نمیان لیم نیم کاملا یکم پیمنده گوت چه پیمنده گوت کنزه الکالی کن باش کاملا دو میشار کنزه بو بلام دمانگو کنزه گل الکالی کن کاملای سه هتا دوازده پیدرین تخمه گوستره او کن دیره اماجه پینه دیو نی نوسیه ادی سیزده هتا هجده پیدرین چه گوتما پیدرین تخمه سره چه کن کاملای هفته پیدرین چه حالو زینه کن کاملای هجده پیدرین چه گاز خانه دانه کن اوش به همان شو دوای خولت دیده که لگر کاملا لگر خوشتوک لبو او ریزبونی دیاری بکن وان لو دیاری کنی گوتما پشت به ایسکه بستم اوید کش سرکانی کوکا کاته لخولی چندم بیده بی لخولی چهارم الو کاملای چندم داریم کتا کاملای نویم کاملای نویم خولی چهارم ده بی او ریزمونی تیه ده بی نوی تخمکش کوبالت طبعا اوانی که باس ما کرد همو بابت کانی بندی پینزم بو که لبو معلوماتی او سارت پیویسته یا زنیاری دیوار کرد بایم بندی پینزم طواب بو حول دین لویدیو کانی ده بی اگر کات همو باشی کرد باسی بابت کانی بندی ششم بکن حول دم لسم ویدیویش کم کرتیم بکم و اوی که زور گرینگه اوی که زور سود لیور دگی لیو پول یازده و دوازده اماند لیو باز نکم انشاءالله بلا هم پیجوی ویدیو که قپاد که این یک دعوکاری بچوک اگر پیتان کرد لینچ او ویدیو یعنی که دایی دا بزینم یعنی کن تنه استال یوتیوب اکی چو وقتا بکن زور بای زوری نزن او ویدیو یعنی هی یعنی دروس کرد محاول کن او لینکانه لیو برادرکان تم نیرن او زلو مکتب دیاندنه یان لګروپی له هر شونه چې اول لینک انم حواله کوم بلاو کنه و بازورتي مختابي سوي لیور بګري با خپل بکاین کې شو کو ایو بي بش نبنو
زانیاریەکان بگاتە دەستیان بە ئاسانی بە جوانترین شێوە. دەستان خۆش بوی. زۆر سوپاس.